بەڵێ خۆشەویستان، بڕگەی headphone، خەندە پرسیاری لێ دەکا، headphone ەکە لای دیاریە، بە بەڵێ و نەخێر جواب دەداتەوە. باش خەندە بڵێ خواردنی منت پێخۆشە؟ خواردنی من پێخۆشە؟ نا نا سەرت بەرە دواوە. بەڵێ یان نەخێر تەواو. خواردنی من پێخۆشە؟ بەڵێ. دەست خۆش. ژیان کردن لەگەڵ من خۆشە؟ ژیان کردن لەگەڵ من خۆشە؟ بەڵێ. سەرت ئەوە مەکە، سەرت هیچ. نەخێر نەخێر نەخێر. چاوم گۆڕی shape ی دەم. باشە هەندێک پاڵی پێ بدە. پەشیمانی لە هاوسەرگیری کردن لەگەڵ من؟ پەشیمانی لە هاوسەرگیری کردن لەگەرە من؟ نەخێر. ڕقت لە منە؟ ڕقت لە منە؟ بەڵێ. دەست خۆش بی. بەس جێ لە من بێ، سەیری من مەکە، بەس جێ لە من بێ. باشە سەیری من مەکە. باشە دایکمت خۆش دەوێ؟ دایکمت خۆش دەوێ؟ نەخێر. دەست خۆش. ژنی دووەم دێنی؟ ژنی دووەم دێنی؟ ناینی. ئەبەدەن. دەست خۆش. من ناشیرنم؟ ئەمن ناشیرنم؟ ئەمن ناشیرنم؟ نەخێر. ها؟ نەخێر. تێت ناگەم. تێ نەخێر. بەڵێ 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 بەڵێ. کچی برادەر زۆرە؟ برێ. کچی برادەر زۆرن؟ بەڵێ. دەست خۆش. جا پێکمان بناسینە باشە؟ جوابی نامێک کچان دەدەیەوە؟ جوابی نامێک کچانیش دەدەیەوە. بەڵێ. ئەی دەست خۆش. درۆت لەگەڵ کردوم؟ زۆر زۆر پێ دەچێتەوە. درۆت لەگەڵ کردیمەوە؟ بەڵێ. ئەی دەست خۆش. دەست خۆش. ئەم ڕاستەکانی پێ دەرێم. خلاص؟ نا نا خەسوو ناشیرنە؟ خلاص؟ نا ڕاست. خەسوو ناشیرنە؟ خەسوو ناشیرنە؟ نەخێر. دەست خۆش. دەزانین. ما خیانەتت لە من کردووە؟ بەڵێ. یەک دەقە ڕاوە حەجە بەڵێ خواردووە. خیانەتت لە من کردیە؟ بەڵێ. ئەی دەست خۆش. وەڵا مەردی. لاوەرە. مارت وێران بوو. لا بۆی لا بەتاو. یانم بەرنامەی بەجێ دێرم یانە تو بەرنامەی بەجێ بێلا. ئەوە باش. ئەجە دەست لێرە دای بە ئەم دۆستم دۆتو نەدا. بە قورعە بابت پێکردم. جوانێکە دەست لێ نەبری بەڵێ.